بەناوی خوای بەخشندەی مێرەبان سڵاوتان لێبێت بەڕێزان لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەر ئەو ناڕەزایەتیانە دەکەین کە ئێستا دروست بووە دژی تێکدان و بڕینی شاخی گۆیژە بەشێک لە شاخی گۆیژە بۆ پڕۆژەیەکی نیشتەجێبوون قسە لەسەرەوە دەکەین لەسەر چ بنەمایەک ئەم شوێنە دراوە بە کۆمپانیایەک ئایا ڕەگەزەکەی گۆڕاوە یاخود نا کاریگەری چی دەبێت لەسەر ژینگە و سروشتی سلێمانی و قسە سەرەوەش دەکەین بۆچی یاسای وەبەرهێنان بەکارهێنراوە بۆ داگیرکردن و تاڵانکردنی زەوی گرانبەهاکان لە سەرجەم شار و شارۆچکەکان و حزب بۆ مەبەستی تایبەتی خۆی بەکاری هێناوە. ئایا ڕێگەیەکیش هەیە بۆی کە یاسای وەبەرهێنان ڕابگیرێ کە ئێستا ئێمە پەرلەمانی کوردستانیشمان نەماوە تاوەکو هەموار بکرێتەوە کەم یاسای لە ساڵی 2006 ەوە دەرچووە هەرچی زەوی نایابە دراوە بە وەبەرهێنەری حزبی پێی ئەم یاسایە لەگەڵ هەریک لە بەڕێزان شاڵاو ئەبوبەکر پارێزەر لە ستۆدیۆ هەروا لە کەنەداشەوە خالید سلێمان ڕۆژنامەنووسی بواری ژینگە لەگەڵمان دەبێت سوپاسی ئامادەبوونتان دەکەین کاک شاڵاو بەخێر بێن سوپاس دەکەین ئەگەر سەرەتا لەو ناڕەزایەتیانەوە دەست پێ بکەین کە دژی کۆمپانیایەک کە ئێستا پرۆژەیەکی نیشتەجێبوون ئەنجامدا باس لەوە کە لە بەرامبەر دوو کیلۆمەتر قیرتاو بکات و ئەم پرۆژەی پێدراوە ئایا ئەم پرۆژەیە دیارە ڕەگەزەکەی پێشتر چۆن بووە چونکە باس دەکەم مۆڵەتی لایەنە پەیوەندیدارەکانی وەرگرتبێ؟ بەڵێ بە ناوی خوای گەورە سڵاو لە جەنابت و لە بینەرانی ئازیز. سوپاس. تەبعەن مەسەلەی ئەم پرۆژەیە وەکو ئاشکرایە ئەم پرۆژەیە دراوە بە کۆمپانیایەک پرۆژەکەش لەلایەن سەرۆکی ئەنجومەنی باڵای وەبەرهێنانەوە موافقەی بۆ کراوە واتە لەلایەن سەرۆکی حکومەتی هەرێمەوە موافقەی بۆ کراوە و هەموو لایەنە پەیوەندیدارەکان بەپێی نووسراوێک کە بڵاو بۆتەوە هەموو لایەنە پەیوەندیدارەکان موافقەیان بۆ کردووە. تەبعەن ئەوەی کە جێی سەرنجە لەم با بڵێین پڕۆژەیەیە کە ناڕزایی خەڵکی لێکەوتووەتەوە و بۆتە بەڕاستی خەمێکی گشتی گەورە بۆ شاری سلێمانی ئەوەیە کە ئەم شوێنە لە ڕابردووە شوێنێکی با بڵێین سروشتی شوێنێکی گەشتیاری هەروەها شوێنێکی با بڵێین بۆتە سیمای شاری سلێمانی، شاخی گۆیژە و با بڵێین ئەو زنجیرە چیایانەی کە درێژە بێتەوە. بۆیە لێرە ئەم خەمە گەورەیە دروست بووە و ڕەگەزی ئەم زەوییە لە بنەمایە خۆی سەوزایی بووە، شوێنی سەوزایی بووە و. بەڵگە هەیە لەسەر ئەوەی کە سەوزایی بووبێ یان نا؟ بە نووسراوی فەڕمی بەڵێ، بە نووسراوی فەڕمی کە بڵاو کراوەتەوە، منیش لە لاپەڕەی فەڕمی خۆم بڵاوم کردۆتەوە. باشە. نووسراوەکە کە واژۆندامانی ئەنجوومەنی شارەوانی و سەرۆکی شارەوانی لەسەرە، لە بیدایەتی نووسراوەکە ئاماژە بەوە ئەکا کە ئەم پڕۆژەیە ئەم شوێنە شوێنێکی سەوزایی بووە و تەغیری جنس یاخود گۆڕینی ڕەگەزی بۆ کراوە بۆ شوێنێکی نیشتەجێبوون. تەبعەن ئێمە گەر سەیری لایەنە یاساییەکەی بکەین ئێمە بەپێی قانوونی شارەوانییەکانی ساڵی 1993 شارەوانی بۆی هەیە لە سنووری ئەو زەویانەی کە لە داخڵی شارەوانی خۆیایەتی لە داخڵی سنووری بەلەدیەی خۆیایەتی بیەوێت بە هەر شێوەیەک گۆڕینی ڕەگەزی بۆ بکات ئەویش دوای وەرگرتنی ڕەزامەندی لایەنە پەیوەندیدارەکان. ئێمە لێرە کێشەکە ئەوەیە کە ئەم شوێنە، ئەم پڕۆژەیە، ئەم با بڵێین بە سیستەم و بە یاسا کراوە. تێگەی؟ یانی خەڵک خەمی لایەنە یاساییەکەی نییە ئایا بۆچی بە نایاسایی کراوە یاخود بۆچی بە یاسایی نەکراوە. ئەگەر وەکو لایەنە یاساییەکە سەیری کەین ئەوان هاتوون مۆڵەتیشیان بۆ گرتووە، ڕەگەزیشیان مۆڵەتی بۆ گۆڕیوە. بەڵێ شارەوانی، بەس ئەوە ڕێگە کشتوکاڵ. پێدراوە مۆڵەت گۆڕینە بەپێی بۆ یاسا هەر خۆت زەوییەک بەپێی یاسا هەر بیگۆڕی. زەوییە بکەوێتە سنووری شارەوانی و شارەوانی سەڵاحیەتی ئەوەی هەیە کە گۆڕینی ڕەگەزی بۆ بکات، بەڵام پرسیارە جدییەکە لێرە ئەوەیە ئایا شوێنێکی گەشتیاری، شوێنێکی سروشتی، شاخێک کە ئێمە سلێمانی بە شاخەکانیەوە بەو سروشتە جوانەوە ناسراوە، یەعنی شار هەیە لە ئێراقەوە لە با بڵێین هەر زۆر دوور نەڕوانین شاری هەولێر خەڵکەکەی بەخیلی کە ئەبن بە شاری سلێمانی ئەڵێ ئێوە ژینگەیەکی جوان و سروشتێکی جوان و شاخ و داختان هەیە تۆ بێی ئەم شاخە مۆڵەت پێ بێی بە بەو سەڵاحەتانەی کە هەتە بەو سەلاحەتە یاسایانەی کە هەتە بەکاری بێنی بۆ مەسڵەحەتی مەسڵەحەت و بەرژەوەندی لایەنێکی دیاریکراو کۆمپانیایەکی دیاریکراو سروشت و ژینگەکە بشێوێنی شاخێک کە ڕوو ڕووتەنیش بێ هیچ سەوزایەکی پێوە نەبێ لە بەهارانا ئەمە سەوزایی و دیمەنێکی جوانە دواتریش لە کاتی تریشا ئەم شاخە ئەم گڵە هەرچەند لە ڕووی ژینگەییەوە ڕەنگە کەسانی پسپۆڕ شارەزا بن بەڵام بتەوێ و نەتەوێ تۆی ئەیکەی بە پارچەیەک چیمەنتۆ بەڕاستی خەڵک لێرە خەمەکەی لەوەیە خەڵک کێشەی لەسەر ئەو لایەنە یاساییە نییە کە تۆ شارەوانی هاتووە لایەنێکی ئاسانکاریش یاسایی. کراوە بۆ کۆمپانیای قەیوان بڵێین ئاسانکاری تەواویان بۆ کراوە ڕەنگە نەدرێت بە وەبەرهێنەرێکی تر وایە؟ خۆی کێشەی یاسایی وەبەرهێنان کە ئێمە دوایی ژینە سەری باشە. ئەوەیە ئەڵێی دووراوە بە بەری باڵای کۆمەڵێک وەبەرهێنا ئەڵێی ئەم شارە ئەم وڵاتە کەسێکی ئەو تیا نییە. وەبەرهێنەرانەش کە حزب لە پشتیانە. بێگومان وەبەرهێن مانای حزبی لە پشتە هەیە شەخسی لە پشتە هەیە کەسی بەرپرسی دەستڕۆیشتووی لە پشتە یانی ئێمە نابینین کەسێک ئەگەر بازرگانیش بێ ئەگەر پاڵپشتێکی حیزبی نەبێت ئەو مۆڵەتانە بتوانێ وەربگرێ. بەڕێز بە تێکدانی ژینگە و سیمای سلێمانی دەزانی ئەم پڕۆژەیە؟ نەک تێکدان و ئەوە، ئەمە ئەتوانین ناوی بنێین ئەنفالکردنی شاخەکانی سلێمانی و سروشتی سلێمانی، چونکە بتەوێ و نەتەوێ بە شێوەیەکی زۆر زۆر نابەرپرسانە، بە شێوەیەکی زۆر زۆر ناسروشتیانە کەوتوونەتە وێزەی ئەو شاخ و داخە، لە کاتێک کە هاتوون لایەنی یاساییان بۆ فەراهەم کردووە، پاڵپشت بە یاسای وەبەرهێنان، پاڵپشت بە یاسای شارەوانییەکان، بە موافەقەی هەموو لایەنە پەیوەندیدارەکان، یانی کە تۆ قسەش ئەکەی لەگەڵ کۆمەڵێک خەڵکی ئەو بوارە ئەڵێن ئەم شوێنە شوێنێکی بەردەڵانە، بیانووەکە ئەوەیە، بەڵام بمانەوێ نەمانەوێ هەموو شوێنێکی بەردەڵان شەرت نییە تۆ بێ بیکەی بە بینا و نیشتەجێبوون، لەبەرئەوەی ئەو سیمایەکی جوانی هەیە، هەر خودی خۆی شاخەکە سیمایەکی جوان ئەبەخشێ بە شارەکە. بەڵێ ئەم دیاردەیە لە سلێمانی هەیە، خۆ لە پارێزگەکانی دیکەش ئەو حاڵەتە هەیە، شوێنە ستراتیجییەکان بۆ کۆمپانیا و وەبەرهێنەری حیزبی دابنرێ. بەداخەوە هیچ شارێکی هەرێمی کوردستان بەدەر نییە لەم با بڵێین من ناوێنم تاڵانکردنی زەوی بەڵام ئەوەی کە جێی داخە سلێمانی تێکدانی سروشتەکەیەتی یانی سروشتەکەی تێک بیت لە پێناو بەرژەوەندی چەند شخصێک و چەند کۆمپانیایەکە. دوایی دێینە سەر یاسای وەبەرهێنانیش قسە دەکەین. کاک خالید سوپاسی بەڕێزیشت دەکەین. دەمانەوێت بەڕێز خوێندنەوەیەکی ژینگەییمان بۆ بکەی سەبارەت بە ئەم پرۆژەیە و ئەو گردەش بڵێن ئەو دوو گردەی کە پرۆژەی نیشتەجێبوونی تێدا ئەنجام دەدرێت باز لەوەی کە ناوچێکی ناوچەیەکی بڵێن ڕووتەڵەیە هیچ کاریگەریەکی دەبێت لە ڕووی ژینگەییەوە بۆ سەر سلێمانی لە ڕووی ئاو بێ هەوا بێت بڵێن کەش و هەوا بێت؟ پێشەکی سپاس بۆ ئەم میوانداریە و هەروەها ڕێزم بۆ میوانەکەت لە ستۆدیۆ. هەڵبەتە میوانەکەت خاڵێکی گرنگی وروژاند ئەویش ئەوەیە کە ئەم پرۆژەیە لە ئەساسا نیشتەجێبوون نەبووە. بەڵام ئێستا بە بڕیارێک کراوەتە پڕۆژەی نیشتەجێبوون، ئەمە خاڵێکی گرنگە، بۆ؟ چونکە خەڵک ئاگای لێ نییە، یانی ئەمە شاردنەوەی زانیارییە، چەند ساڵە خەڵک ئاگای لێ نییە ئەمە چۆن بووە و چۆن نەبووە، لە کاتێکا ئەبێتە پڕۆژەی نیشتەجێبوون، ئەمە خاڵێکی گرنگە. دێمە سەر پرسیارەکەی جەنابت، ئەویش ئەوەیە بەڵێ لە ڕووی ژینگەیەوە کاریگەریی زۆری هەبێت، ئێمە با لەو خاڵەوە دەست پێ بکەین، دونیا لە بەردەم ئاکارەکانی گۆڕانکاری کەشوهەوایە، ئەمە یەک. پلەکانی گەرما لە بەرزبوونەوەدان، ئەمە دوو. خاڵێکی تر هەیە، ئەویش ئەوەیە یانی هەنێک خەڵک ئێستا ئەڵێن ئەمە چیایەکی ڕووتەڵەیە و هیچ کاریگەری نییە و با بکرێ بە خانووبەرە. نەخێر وا نییە، چونکە خاک خاک ڕۆڵێکی زۆر گرنگی هەیە لە هەڵمژینی گەرما، لە هەڵمژینی دووەم ئۆکسیدی کاربۆن، ئەمە لە لایەک. لە لایەکی ترەوە خاک هەڵگری 59% ی گیانەوەرەکانە، زیندەوەرەکانە لەسەر گۆی زەوی. تەنها لە سا چلی گیانەوەرەکان ئەبینین، لە سا شەستی نابینین و لە ناو خاکا ئەژین. بەم شێوەیە تێکدانی سیستەمی سروشتی ناو خاکە، تێکدانی سیستەمی زیندەوەرییە لە ناو خاکا، ئەمە لە لایەکەوە. لە لایەکی ترەوە کە کاتێک ئەم ئەم خاکە ئەکرێ بە کۆنکریت، لە جیاتی ئەوەی گەرما هەڵمژێ ئەو کاتە گەرما ئەبەخشێ ئێمە هەموومان باش ئەزانین ئەمە ئەمە هاوکێشەیەکی ئاساییە و هەموو هاوڵاتیەک ئەیزانێ کە تەنی کۆنکریتی گەرما ئەبەخشێ هەڵبەتە ئەم تەنە کۆنکریتیانە پێویستیان بە ڕادەی بە ڕێژەیەکی زۆر ئاوە باشە ئەم ئاوە لە کاتێکا ئێمە بەهۆی بێ ئاویەوە تووشی گرفتێکی گەورە بووین باشە ئەم ئاوە لە کوێ دابینە ئەمە ئەمە خاڵێکی تر و هەروەها لە ڕووی هەڵبەتە کاک شاڵاو باسی کرد لە ڕووی جوانی و لە ڕووی دیمەنی شاری سلێمانی و شاری سلێمانی بە چیاکانی دەوروبەریەوە ناسراوە تەنانەت تێکدانی ئەم چیایانە کاریگەری ئەکاتە سەر ڕوتی کەشوهەوا ڕوتی هەوا لە سلێمانە بۆ نمونە سلێمانی تاکە شارە لە کوردستانە ناسراوە بە ڕەشەبا ئەو ڕەشەبایە کاریگەری خۆی هەیە سوودی خۆی هەیە ئەم هەموو تەنە کۆنکریتیانەی کەوا دروستەکرێن لەسەر حسابی سیستەمی سروشتی ئەمە ڕوتی هەوا تێکەدەن خاک تێکەدەن و هەروەها گەرمایی گەرما زیادەکەن هەڵبەتە خاڵی تر زۆرن ئەتوانم دوای بێمە سەریان. بەڵێ یانی وەکو کاریگەری هەیە زیاتر سلێمانی گەرم ببێت لە ڕووی ئەوەی کە ئەم ناوچانە بکرێن بە پڕۆژەی نیشتەجێبوون؟ کاریگەریەکە چۆنە بۆ نمونە؟ بەڵێ بە دڵنیایەوە. بۆ گەرم بوون یاخود بۆ هەتا پیسبوونی وەکو هەوای شارەکەش؟ بەڵێ بە دڵنیایەوە. با لەو خاڵەوە دەست پێ بکەین. ئێستا لە سلێمانییە ئەم هەموو تەنە کۆنکریتیە کە دروست ئەکرێ پاشەڕۆیان هەیە. باشە پاشەڕۆکان بۆ کوێ ئەڕۆن؟ ئەمە لە ڕووی لە ڕووی کەش و هەوای شارەکەوە بۆ کوێ ئەڕۆن؟ ئەمە لە لایەکەوە. لە لایەکی ترەوە ئەم هەموو تەنە کۆنکریتیانە کە دروست ئەکرێن پێویستییەکی لە ڕادەبەدەری وزەیان هەیە. باشە ئەم وزەیە لە کوێوە دابین ئەکرێت؟ بە لە کاتێکا ئێمە تا ئێستا سیستەمی وزە سیستەمی وزەی سەوز نییە، واتە ئێمە تا ئێستا لە هەوا و هەتاو سوودمان نەبینیوە بۆ ئەوەی نییە وزە دروست کەین. وزە تا ئێستا لە لە سەرچاوە زەویەکان، زەمینیەکان، مەبەستم گاز و نەوت و ئەوانەی ترە پەیا ئەکرێن. کەواتە ئەمە ئەمە لە لایەکی ترەوە. هەروەها دووبارەی ئەکەمەوە بوونی بوونی ئەم هەموو تەنە کۆنکریتیانە لە شوێنێکی سروشتیە ئێمە دێین خاکەکە ئەگۆڕین، دێین ناوچەکە هەمووی ئەیگۆڕین، ئەیکەین بە کۆمەڵێک باڵەخانەی گەورە، کۆمەڵێک باڵەخانە کە پێویستیان بە وزەیەک، پێویستیان بە ئاوە، پێویستیان بە خزمەتگوزارییە. خاڵێکی ترمان لەبیر نەچێ، ئەم هەموو شوقە و ئەو هەم ئەو هەموو ڤیللانەی کە لە کوردستانا دروست ئەکرێن، سیستەمێکی سروش سیستەمێکی گواستنەوەی گشتیش نییە. ئەمانە هەموو پێویستیان بە بە ئۆتۆمبێلە، پێویستیان بە بەنزینە، پێویستیان بە وزەیە، ئەمانە هەموو سەرچاوەی گەرمین. بەڵێ ئەمە پلەی گەرمای سلێمانی زیاتر ئەکات، لە جیاتی ئەوەی ئەم شوێنە سروشتیە شوێنی هەڵمژینی گەرما و دووەم ئۆکسیدی کاربۆن و و هەروەها حەشارگەی زینەوەرەکان بێ ئەکرێتە شوێنێکی وەک وتم ئەکرێتە تەنگێکی کۆنکریتی زیان بەخش. باشە بەس باس لەوە دەکەی ئەوانەی کە دەڵێن بۆ نمونە لە بەرامبەر ئەم پرۆژەیە دوو کیلۆمەتر قیرتاو دەکەن لەو نزیک ئەو ناوچەی لای تونێڵی پێشڕەو و باسی 30% پرۆژەکە سەوزایی بێت ئەمە قەرەبوو دەکاتەوە ئەو ئەوەی کە تێکدانی ئەزانی بەڵێ ئەمە تەنها قسەیەکە لە کاتێکا ئەکرێت ئەمە ڕەنگ ئەمە کاردانەوەیە ئەمە نەک قسەیەکی استراتیجیە بۆ چونکە من وەک وەک ئیشەکەی خۆم ئەچمە سەر سایتی زۆربەی زۆری کۆمپانیاکانی وەبەرهێنان لە کوردستانە وهەروەها کۆمپانیەکانی خانووبەرە بە تایبەتی هیچ زانیاریەک لەم بارەیەوە نییە تەنانەت زانیاری لەسەر پڕۆژەکانیش نییە بەڵام کە کاتێک خەڵک قسە ئەکا خەڵک ڕەخنە ئەگرێ ئەوان دێن کاردانەوەیەکیان هەیە و قسەیەک ئەکەن ئێ ئەڵێن ئێمە وا ئەکەین ئێمە سەوزایی باشە با لێرە پرسیارێک بکەین من نازانم لەوانەیە کاک شاڵاو و میوانەکەت زیاتر زانیاری لەسەر بێ نازانم مێژووی دەرکردنی ئەم بڕیا ئەم ئەم بڕیارە بۆ کەی ئەگەڕێتەوە با بڵێن پێنج ساڵە دە ساڵە ساڵێکە دوو ساڵە بۆ پێشتر دەست نەکرا بە چاندنی هەڵمەتی مەسلەن چاندنی نەمام لەو شوێنەیانە بۆ نمونە پێشەوەی دەست بە پرۆژەکە بکەن ناوچەکە سەوز بکەنەوە ئینجا دەست کەن بە پرۆژەکە بۆ چونکە کە کاتێ ناوچەیەک سەوزە بێت ئەو کاتە دار توانای هەڵمژینێکی زۆری گەرمای هەیە و هەروەها خەڵکەکەش ڕازی ئەبن. هەڵبەتە لێرەوە ئەمەوێ بچمە سەر خاڵێکی گرنگ کاک حەکیم ئەوش ئەوەیە ئەمڕۆ بەشێک لە بەکارهێنەرانی تۆڕە کۆمەڵایەتیەکان باسی ئەوە کەن کە لە شارەکانی دنیا پرۆژەی لەم شێوەیە هەیە بۆ لە کوردستانە نەبێت بەڵێ ڕاستە لەو شوێنانەیە هەیە بەڵام ئەو شوێنانە لە سروشتا خۆیان شوێنێکی شێدارن شوێنێکە ئاوی زۆرە، شوێنێکە داری زۆرە، لەگەڵ ئەوەشا ڕێنمایی ژینگەیی هەیە بۆ دامەزراندن، ڕێنمایی ژینگەیی هەیە بۆ بنیادنان، ڕێنمایی ژینگەیی هەیە بۆ هەڵکەندنی خاک. ئێمە بەبێ هیچ ڕێنماییەک بەربووینەتە گیانی چیایەک، گردێک و دوایش کە خەڵک قسە ئەکا کاردانەوەیەکمان نەبێت و ئەڵێن وەڵا ئێمە سەوزێکەین. کەی سەوزی ئەکەن؟ ئێوە already دەستتان کردووە بە کارکردن و شوێنەکە تێکدراوە. بەڵێ بەڵێ سوپاست دەکەم دێمەوە خزمەتت سەبارەت بەوەش دەڵێم ئەمە شارت جوان دەکا و دێمەوە خزمەتت کاک شاڵاو سەبارەت بەم بڕیارە ینی کەی دەرچوو ئەو کاک خالد ئاماژەی پێ کرد ئەم بڕیارە جێبەجێکردنی لە چوارچێوەی فراوانکردنی بڵێین بەرزایەکانی سلێمانیشە ئەم بڕیارە لە ساڵی 2023 ئەنجومەنی شارەوانی موافەقەی کۆتایی لەسەر کردووە، بەڵام دیارە پێشتر کۆمپانیاکە زۆر ئیشی بۆ کردووە، چونکە موافەقەی باڵای هەولێری وەرگرتووە، سەرۆکی حکومەت و سەرۆکی ئەنجومەنی باڵای وەبەرهێنانی وەرگرتووە. یانی ئەتوانین بڵێین وەک کارکردنیش تێیدا کاک حەکیم ئەگەڕێتەوە بۆ چەند مانگێک پێش ئێستا، بەڵام ئیتر کە بە جارێکی تر ژینگەکە تێکچوو ئینجا خەڵک هاواری لێ هەستا و ئینجا تۆڕە کۆمەڵایەتییەکان بابەتەکە تەقیەوە، ئەگینا ئەمان چەند مانگێک پێش ئێستا دەستیان کردووە بە کارکردن ئێستاش ڕانەگیراوە لەو سەرای شوێنە. ناڕەزایەتیانە بەردەوامە وایە؟ گیان؟ ڕانەگیراوە و بەردەوامە ئەم پڕۆژەیە. پڕۆژەکە بەردەوامە، لایەنی حکومیش تا ئێستا ئەگەر بیرمان بێ لە کۆنگرەی ڕۆژنامەوانی کراوە، پێم سەیرە یانی وتەبێژی سەرۆکی شارەوانی بۆ ئەبێت لە کۆنگرەی ڕۆژنامەوانی کۆمپانیایەکا بێ بەڕاستی ئەمە خۆی جێی پرسیارە. وتی مۆڵەتیان وەرگرتووە و یانی وەکو پارێزەری ڕێکاری یاس. کۆمپانیاکە قسەی کرد بەڕاستی یانی تۆ لایەنی حکومیت بەڕاستی تۆ بێت چاودێر و ڕەقیبی کۆمپانیاکە بی نەک تۆ بیت بەڕاستی ببیتە پارێزەری ئەو و لەوێ دیفاعی لێ بکەیت و بەهانەی بۆ بێنیتەوە. باشە بەس خۆ دەبێ ئەم پڕۆژانە وایە دەبێ مۆڵەتی کشتوکاڵی بۆ وەربگیرێ وایە ژینگەیە. هەمووی تیایە مۆڵەتی هەمووی وەرگیراوە. مۆڵەتی هەموویان وەرگە وەکو لاری شامی لاریان نەبووە ئەڵێ یانی. شامی شەریفە یانی وا وا هۆنراوەتەوە مەوزوعەکە ئیتر کە باش کە تۆش بەس بیخوێنیتەوە ئەڵێی کەواتە خۆ شتێکی بەعام باشە. بڵێن هەر یەک کۆمپانیا یاخود لەو بنارە کۆمپانیای تریش هەیە کە مەسەلەن ئاوە جا خۆی کاریگەری کێشەکە لەسەر لێرە ژینگەکە ئەوەیە خۆی هەر لە کێشەکە یەک لێرە شوێنە ئەوەیە یاخود بەعام بەڵێ. کاک حەکیم ئێمە کە ئەم یاسایە یاسای وەبەرهێنان لە ساڵی 2006 دەرچوو ژمارە باشە. چواری ساڵی 2006 یانی یاساکە کۆمەڵێک بواری تیایە لە مادەی دووە، بواری پیشەسازییە، کشتوکاڵە، ئاودێرییە، سناعەیە، هەروەها بواری پەروەردە و فێرکردنە، تەندروستییە. لە بڕگەی هەشتەما باسی نیشتەجێکردن دەکات، بەڵام کێشەکە ئەوەیە لە مادەی چوار بەدواوە یانی بە تەواوەتی تەرکیزی خستۆتە سەر لایەنی نیشتەجێبوون، لایەنی زەوی یانی پێدان. زیاتر لە وزام لە دە بوارە وەبەرهێنان بەڵێ بەڵێ بکرێت. بوارەکان زۆر زۆرە، بەڵام زیاتر چەقی مەوزوعەکە خراوەتە سەر بابەتی زەوی پێدان و لە مادەی چوارەمی یاساکە باس لەوەش ئەکات یانی ئەڵێ بە سعرێکی مەدعوم یاخود با بڵێین پاڵپشتی کراو بەڵام لە ڕابردووە ئێمە شوێنمان هەبووە مەترێک زەوی لە باشترین شوێنی سلێمانی دراوە بە 16 هەزار بە وەبەرهێنەکە یعنی سعرێکی ڕەمزیش نییە نەک هەر بڵێ ڕەمزی هەر حسابکە بە خۆڕایی پێی دراوە لە کاتێکا دەستوری عێراقیش لە مادەی 26 کە باسی وەبەرهێنانەکە ئەڵێ پێویستە دەوڵەت دەعمی وەبەرهێنان بکا بەڵام بەو شێوەیە نا تۆ بێی هەڕاج و تاڵانی ئەرز و زەوی خۆ بکەی لە کاتێکا تۆ وەکو سوڵتەیەکی ئیداری ڕاستە خاوەندارێتی ئەوە ئەکەی بەڵام لە کۆتایی ئەمە مافی گشتیە مافی هەموو هاوڵاتیان هەمووی تای هاوبەشە تۆ کاتێک دێی وەبەرهێنان چڕەکەیتەوە لە پێدانی زەویە لە باشترین شوێنی سلێمانی بەرامبەر لە تویمەلیک هەیت دەیان هەزار دۆنم ئەی بە وەبەرهێنێک و بە سەرۆکی حیزبێکی سیاسی بەناو ئۆپۆزسیۆن ئێستا کە ئەوە کەوا گەڕێتەوە مێژوەکەی بۆ چەند ساڵ پێش ئێستا کە یەت پێشمان ئەفرۆشنەوانە بەڕاستی بەشێک لەوانە یاخود تۆ ی بەشێکی تری زەویەکانی قڕگە ی بە هەمان کۆمپانیا هەتا ناوقەی شاخەکان کون کردووە یعنی ڕەحم نە بە زیندەوەر کراوە نە بە سروش کراوە نە بە سەوزایی کراوە نە بە خەڵک کراوە ئەم پرۆژانە پرۆژە هەیە 20 ساڵ بەردەوام ئیشی تیا کرێ بەردەوام تەقەتەق و بێ ئەوەی هیچ یاسایەک هەبێ تەعویزی خەڵک باتەوە بەڕاستی یعنی تۆ سەیر کە کاک حەکیم یعنی پێت وایە ئەو گوندی ئەڵمانی ئەوانش لەسەر ئەساسی ژینگەی سلێ لەسەر حسابی ژینگەی سلێمانی ئەوان هەیە؟ بێگومان لێوە دەستی پێکرد ئاوەکە لێوە ڕژاوە ئینجا خۆی لێرە کێشەکە ئەوەیە کۆمەڵی خەڵکی ژێت بڕوا بەم شتاناکە یعنی ئێستا پرۆژە هەیە لەم سلێمانیە بە تەنکەر ئاوە بە تا ئێستا بۆ پرۆژەکەی لە کاتێکا بە پێی قانونی ئیستسمار ئەبێ هەموو مستەلزەماتەکان ئەو وەبەرهێنە دابینی کا مۆڵەتی پێ نادرێ بە پێی مادەی نۆیەم ئەگەر بێت و یەکێ لەو مستەلزەماتانە دابین نەکا مۆڵەتەکەی لێ سەنرێتەوە پرۆژە هەیە کە من ئێستا بۆ خۆم تیای نیشتەجێم باشە هەتا ئێستا کارەبای ڕەئیسی نییە هەتا ئێستا ئاوی بە تەنکەر بۆیەت ئاوی بیری خراپ و پیسبوو دەرخواردی خەڵکەیە یعنی کرێی خەدەماتیشت هەموو مانگێک ئەونە و نیو پرۆژەکانی تر لەسەر حسابەکە کەواتە چاودێری دەستەی وەبەرهێنان لە کوێیە یانی ئەمڕۆ کاک حەکیم خەڵک بە تەواوی بێ ئەمەل بووە لە هەموو شتەکان کە تۆ سەیرەکەی یەیت بە بیانووی ئەوەی کە تۆ 50 ملیار یاخود 100 ملیار تیاتێ کۆمپانیاکە بۆ پڕۆژەکانی ناوشار یاخود دوو جادەت بۆ ئەکا یەیت ئەو هەموو هەڕە ئەو هەموو شاخەی لەسەر تاپۆ ئەکەی ئەی باشە حکومەت خۆی ئیشی چییە ئیدارەی سلێمانی خۆی ئیشی چییە کاک پارەی حەکیم شارەوانی من ئەو خۆی پرسیارە بەڵێ لە بەڕێزت ئەکەم مووچە لە بەغاوە یەت ئێستا داهاتی ناوخۆمان هەیە، داهاتی گومرگەکانمان هەیە، داهاتی با بڵێین ئەوەی پێوترێ داهاتی نانۆتیمان هەیە، نەوت ئەفرۆشرێت، ئاگادارین نەوت ئەفرۆشرێت، باشە ئەم هەموو داهاتە هەیە، تۆ بێی چاو لەوە بێ پرۆژە خزمەتگوزارییەکان پردێک و شەقامێک و چوار چڵ سنۆبەر بە کۆمپانیا بکەیت و بڵێ وەڵا خزمەتی خەڵکی پێ ئەکەم، ئەی داهاتی ناوخۆ چی لێ یەت؟ ئێمە ئەگەر بگەڕێنەوە بۆ پێش ئازادی عێراق، سلێمانی تەنها بە داهاتی ناوخۆ هەموو پرۆژە خزمەتگوزارییەکانی ئەکرد. مووچەش دەدرا وایە؟ تەنها تەنها مەرجی باشماخیش هەبوو مووچە ئەشدرا یەک ڕۆژیش دوانە ئەکەوت باشە ئەو پرۆژە خزمەتگوزارانەی کە ئێستا بۆتە ژێرخانی ئابووری با بڵێین بۆ سلێمانی هەری ئەو کاتە بوو کە بە داهاتێکی کەمی ناوخۆ کراوە بۆ ئەو کاتە ئەکرا بۆ ئێستا ناکرێ کە نەوتیشمان نەئەفرۆشت کەواتە ئەمانە بیانووە بۆ بۆ سپیکردنەوەی کۆمەڵێک پارەی زەبەلاح کاک حەکیم یانی کێی لە پشتە بڵێین زیاتر قازانجەکە بۆ کێیە خۆ ڕەنگە قازانجەکە کۆمەڵێک شەخس بوونەتە واجیهەی کۆمەڵێک فیرعەونی گەورە لە پشتیانەوەیە. تێگەی ناتوانین تەحدیدیان کەین. ئەی یانی دەکرێ بڵێین ئێستا دەسەڵاتدارانی سلێمانی. لێرە بافڵ تاڵەبانی، قوباد تاڵەبانی بەرپرسیاری یەکەمن لەو بارودۆخە و قازانجەکەش یەکێتی بە دەرەجەی یەکەم کاک حەکیم ئێمە نابێت چاوی خۆمان لە هەنە حەقیقەت بشارینەوە و دابخەین یەکێتی مەسئولی یەکەمە لە سلێمانی ڕاستە کۆمەڵێک پۆست لای حیزبەکانی تر هەیە بەڵام بڕیار بەدەست و با بڵێین خاوەن قەرار و خاوەن داهاتی سلێمانی یەکێتی نیشتمانی کوردستانە. سبەینێ لە کاتی هەڵبژاردنە چی جوابی خەڵک ئەیاتەوە؟ تۆ دەباشان شوێنی سەیران و گەشتی خەڵک بوو ئەوان لە خەڵک سەنەوە ئێستا هاتووەتە سەر گۆیژە ئەویشان وا لە خەڵک سەنەوە. جا ئەوەی کە جێی مەترسییە ئەڵێ بەشێک لە شەقامی سەد مەتری بە پشتی ساڤیلاندا ئەڕوات یانی ئێستا گومان ئەکرێ کە ئەم لای گۆیژەش بە هەمان دەردی ئەوێ بدرێ یانی بۆیە هەڵاکە ئەونە گەورەیە و خەڵک بەو شێوەیە کە سارد نابێتەوە چونکە مەترسیەکە زۆر لەوە گەورەترە. سوپاست دەکەم دێمەوە خزمەتت کاک شاڵاو. کاک خالید سەبارەت بەوەی کە قسەش هەیە بڵێن هەندێک بابەت و نووسین هەیە باس لەوە کەن کە ئەمە بۆ جوانکردنی شارە و شار جوان دەکا سەرنج چیە لەسەر ئەم پرسە؟ بەڕاستی گرفتێکی گەورە هەیە لە مەسلەی جوانکردنی شارە ببورن نازانم گرفتێک هەیە لە دەنگ و لەوەی منە لە بەڵێ کا خالید وەڵا وێنەکەت نەماوە ئەگەر وێنەکەت دەنگت هەیە بەڵام وێنەکەت بەڵێ. ڕاستەکەی هەستەکەم گرفتێک ڕووی داوە لە لای منەوە بەڕاستی نازانم چییە بەڕاستی جا حەزەکەی دێینەوە بە هەر خزمەت حاڵ ئەتوانم حەزەکەی تا وێنەکە چاک دەبێت ئێستا دێینەوە خزمەتت کاک خالید بۆی کە باشتر قسەی لەسەر بکەین و کە خالید بڵێن ڕۆژنامەنووسی بواری ژینگەیە و دێینەوە خزمەت کاک خالید کاک بەڵێ کاک خالید ئێستا کێشەت نییە فەرموو پرسیارەکە گەیشت فەرموو بەڵێ بەڕاستی ئێمە جوانکردنی شار بەم شێوەیە نابێت داوا لێبوردنەکەم ئەمڕۆ هەنێک قسەی هەڵا ئەکرێت دەربارەی جوانکردنی شار دەربارەی پێشخستنی شار دەربارەی فراوانکردنی شار من یەک پرسیارەکەم لێرەیە ئەمڕۆ شاری مۆدێرن شاری هاوچەرخ شاری ژیر ئەبێ لە ژێرخانی ئاو ئاوەڕۆ، ئەبێ لە ژێرخانی دیجیتاڵ، ئەبێ لە سیستەمی گواستنەوەی گشتی، ئەبێ لە نزیککردنەوەی خزمەتگوزارێکان، خزمەتگوزاری تەندروستی، خزمەتگوزاری کلتوری و هەروەها دابینکردنی جێگە و ڕێگا بۆ مناڵان و بۆ خێزانەکانیان بۆ ئەوەی لە کاتی پشوویا کاتێکی تەنها لە ماڵەوە نەمێنن و کاتی خۆش بەسەر بەرن، کاتێک یعنی کاتێک بێت هەم کاتی پەروەردەیی بێ هەم کاتی پشوودانیش بێت لەم شوێنان لەمانەیە جوانی شار دەرەکەوێت نەک لەوەی کە تۆ شاخێک بکەی بە شوقە ئەمە یەک خاڵ خاڵێکی تر هەیە ئەوش ئەوەیە باشە بۆ ئەوان ئەم کۆمپانیای نەکرد ئەڵێن ئێمە خزمەتگوزاری پێشکەش ئەەکەین جادەیەک دروست ئەەکەین یەکەم خاڵ کە ئەیڵێم ئەوە باشە ئەم تونێل و جادەیە لە کوێوە لە گۆیژەوە بۆ کوێ ئەرێ زەحمەت نەبێ پێمان ناڵێن خۆی لە نێوان لە نێوان گۆیژە و ئەزمەڕا هەمووی چەند مەترێکە یعنی باشە ئێوە تونێلێک لێ ئەدەن لە گۆیژەوە بۆ ئەزمەڕ ئەمە پرسیارێکە من تا ئیسە نازانم وەڵامی بەمەوە ئەمە یەک دوو تونێلێک هەیە و دانیشتوانی ئەو دیوی چیاش مەبەستم سیتەکە پێویستیان بە تونێلی تر نییە و هەروەها جادەیەکی تریش هەیە جادە بەسەر چیاکەیا تێپەڕەبێت بۆیە کەس قەناعەت بەم قسانە ناکا دێمە سەر خاڵێکی تر ئەویش ئەوەیە بۆچی تا ئێستا کۆمپانیایەک لەم کۆمپانیانە کەوا دەستیان داوەتە ئەم شاخە ئەم شاخانەی دەوروبەری سلێمانی نایەن سلێمانی لە تانجەڕۆ ڕزگار بکەن نایەن پڕۆژەیەکی وەبەرهێنان لەسەر ئاوی تانجەڕۆ دابنێن کە کارەساتێکی تەندروستیە بۆ سەر دانیشتوانی سلێمانی و هەروەها کارەساتێکی تەندروستیشە بۆ سەر دەریاچەی دەربەندیخان کە سەرچاوەی ئاوی خواردنەوە و سەرچاوەی کشتوکاڵ و سەرچاوەی ئابوورییە بۆ خەڵک بۆ گەرمیان و بۆ دیالە و بۆ ناوچەکانی دەربەندیخان و بۆ هەموو ئەم شوێنانە. بەڕاستی لێرەیا ئەمەوێ بێم بێمە سەر هەر لە هەمان سیاقا بێمە سەر خاڵێکی تر ئەوەیە ئەم هەموو شوقەیە ئەم هەموو ڤیەلانەی کەوا دروستەکرێن و کە بە کەوا پێویست یعنی یعنی پێویستش نین بەڕاستی بۆ چونکە ئێمە ئێستا قەیرانی دانیشتوان لە سلێمانیان نییە قەیرانی نەبوونی خانووبەرە نییە بە پێچەوانەوە نرخی خانووبەرە هەرزان بووە نرخی کرێ هەرزان بووە کەواتە ئەمانە بۆ چی ئەکرێن ئەمە یەک دووەم بۆ کێ ئەکرێن ئایا دیسانەوە ئەچن قەپاڵەکانی ئەزمەڕ و گۆیژە ئەکەن بە ئەیدەن بە دەست کۆمپانیای security و ئیتر کەس نەتوانێت نزیکی ئەو ڤیلە و شوقانە بێتەوە. خاڵی خاڵی کۆتاییم ئەوەیە کە هەموو ئەم ڤێلا و شوقانە پاشەڕۆیان هەیە، پاشەڕۆکانیان بۆ کوێ ئەڕوا؟ پاشەڕۆکانیان ئەڕوات بۆ تانجەڕۆ. دیسان لێرەیان ناعەدالەتیکی ژینگەیی دروست ئەبێت. ناعەدالەتە ژینگەکە زۆر زەبەلاح بووە، ئێستەش دیارە ئەگەر هەر هاوڕێیەک، هەر هاوپیشەیەک، هەر ڕۆژنامەنووسێک ئەیەوێ با بڕوات لە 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 لادێی چقڵاوە تەماشای تەندروستی دانیشتوانەکەی بکا لە چی حاڵێکا ئەژین، ئەویش لەبەر بۆن و لەبەر کاریگەری ئاوی خراپ، ئاوی پیس، ئاوی ڕەش و هەروەها پاشماوەی هەرچی کارگە و ئەو دامەزراوە ئابووریانەی کەوا لە ناو شارن و و هەروەها سیتیەکانیش ئەمڕۆ سیتیەکان ڕاستە خەڵکانێک لە ناو سیتیەکانە ژیانێکی high life بەسەرە بەرن بەڵام لە دەرەوەی خۆیان کاریگەریەکی زۆر خراپیان هەیە لەسەر عەدالەتی کۆمەڵایەتی لەسەر عەدالەتی ژینگەیی کەسێک لە لەبەردەم split و لە شوێنێک لە هەموو شتێکی بۆ فەراهەم کراوە لە ناو شقەیەکە لە ناو ڤێلایەکە پارەیەکی زۆرەدات بەڵام کەسێکی تر باجەکانیدا کە لە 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 تانجەڕۆ بەرەو خوارەوە ئەژی ئێمە ئەوە حسابی ئەوە مەکە ئەمڕۆ راپۆرتێکی زانستی دەرچووە بەس بۆ بۆ ئاگداریتان راپۆرتێکی زانستی دەرچووە ئاوی سیروان بە کەڵکی مەلەکردن نایە بۆ چونکە هەموو ئەو کەرەستە قورس و خراپانەی کەوا لە تانجەڕۆ و لە شوێنەکانی ترەوە ئەڕژێنە ناو دەریاچەی دەربەندیخانەوە هەمووی پیسن لە ڕووی تەندروستیەوە کوالیتی ئاوەکەیان تێکدانا تێکداوە ئەموو ئەمە هەمووی لە پای چی لە پای ئەم هەموو شقە و ڤێلانەی کەوا دروستەکرێت و بەبێ هیچ ڕێنماییکی ژینگەیی. باشە بەس کاک خالید وەکو یانی ئەم پرۆژانە و ئەوەی کە بەڕێزیش وتت ئاوە قورسەکەش بە هەمان شێوە کاریگەری لەسەر تەندروستی دانیشتوان کاریگەری زۆر خراپی هەیە لەسەر تەندروستی دانیشتوان؟ لە خاڵی یەکەمە لە سەرەتای بەرنمەکە بەڵێ لە ڕووی زیادکردنی پلەی گەرماوە کاریگەریەکی زۆر خراپی هەیە لەسەر تەندروستی گشتی بەڵێ بۆ چونکە ئەم ئەم شوێنانە ئەگەر لە بەهارا بێ ئەگەر لە هاوینا بێ ئەگەر لە زستانا بێت ئەم شوێنە سروشتیانە ئەم گردە سروشتیانە ئەم چیا سروشتیانە توانایەکی سروشتی ئێجگار زەبەلاحیان هەیە لە هەڵمژینی گەرمایە بەڵام کە کاتێ ئەکرێن بە شوقە و بێ ڤێلا و بە تەنی سروشتی ئەو کاتە ئێمە ئەم ژینگە سروشتیە لە ناوە بین و ئەبێتە هۆی دەردانی گەرمی ئەمە لە لایەکەوە لە لایەکی ترەوە پاشەڕۆی ئەم شوێنانە بۆ کوێ ئەڕوات؟ بەڵێ باشە بەس وەکو وەکو دوان ئۆکسیدی کاربۆن و ئۆکسجینیش ڕۆڵی ئەم بڵێن ئەم شاخانە چونکە ئێمە وای دەبین بۆ نمونە وشک بووە کاریگەری نییە بەڵێ لە هاوینە ئەزانی چۆن ئەمە ڕایەکی ئەمە ڕایەکی هەڵەیە ئەمە ڕایەکی هەڵەیە کە شوێنێک کە دار داری تیا نەبوو بڵێن ئەمە ئۆکسجین نایە بە پێچەوانەوە لە سەتای بەهارەوە تا دەستپێکردنی زستان ئەم شوێنانە سەوزن ببورن لە سەرەتای بەهارەوە تا دەستپێکردنی هاوین ئەم شوێنانە سەوزن کەواتە ئەم شوێنانە شوێنی گەشت و گوزارن شوێنی ئەوەن خەڵک ئەڕۆن پیاسەی تیا ئەکەن مافی ئەوەیانە چونکە ئەمە شوێنێکی گشتیە ئەمە دیسانەوە مەسلەی ژینگەیی مەسلەیەکی جیا نییە لە مەسلە کۆمەڵایەتیەکان و عەدالەتی کۆمەڵایەتی و ئابووری بۆ چونکە ئەمە موڵکی گشتیە کە موڵکی گشتی بوو ئەو کاتە خەڵک مافی خۆیەتی خەڵک مافی خۆیەتی debate و قسە لەسەر ئەم بابەتانە بکات لێرەوە ڕووی دەمم ئەکەمە ئەو ئەو کەسانەی ئەو ئەو ڕۆژنامەنووس و ئەو نووسەرانەی کەوا ئێمە بە پۆپۆلیست ناو ئەبەن و ئەڵێن گوایە قسەی هەر تەنها قسەیە و دەنگە دەنگە نەخێر من لێرەوە پێیان ئەڵێم ئەڵێم هاوڕێیان هاوپیشەکان ئەمە مافی گشتیە ئەمانە موڵکی گشتین کەواتە خەڵک مافی ئەوەی هەیە لەسەریان قسە بکە ئەمە شوێنی وەرزشکردنن شوێنی پیاسەکردن شوێنی پشودانن هەڵبەتە لە لایەکی تریشەوە ببوورە ویستم یەک خاڵێک زیاد بکەم ئەگەر بتوانم کاتم هەبێت ئەوش ئەوەیە چیای چیای ئەزمەڕ و چیای گۆیژە کۆمەڵێک ڕووەکی تایبەت لەم چیایە دەرئەکەون و ئەگەر کاتیش هەبوو من ئەتوانم لە دەرفەتێکی ترا ناوی هەموو ئەو ڕووەک و گوڵانە بڵێم کە لە چیای گۆژە و ئەزمەڕ دەرئەچن و و و سوودێکی گەورەیان هەیە بۆ ئیکۆسیستەم بۆ سیستەمی ژینگەیی و و بۆ دەردانی ئۆکسجین و هەروەها بۆ هەڵمژینی دووەم ئۆکسیدی کاربۆنیش ئەمە کتێبێکی تایبەت دەرچووە دەربارەی چیای گۆژە و ئەزمەڕ. باشە دوای دێمەوە خزمەت ئەگەر بە کورتی لەسەر ئەو ڕووکانەش قسەمان بۆ بکەی دێمەوە خزمەتت کاک شەڵاو سەبارەت بە یاسای وەبەرهێنان کە بەڕێز وتت زەوی پێ تاڵان کراوە بڵێن هەر لە سلێمانی نییە لە هەولێرە لە دهۆکە لە ناوچەکانی بەڵێ لە ترە هەموو شوێنەکان. لە دوای نەوت بڵێن قازانجێکی زۆریان کردو بەرپرسان لە ئەم یاسایە بۆ خۆ دەوڵەمەندکردن بەرپرسانی حزبی وەبەرهێنەرە حزبیەکان. من چەند نمونەیە بۆ بەڕێزت باسەکەم مۆڵەت هەبووە دراوە بە یانی چۆن ئەڵێی حجز کراوە وەبەرهێن دیار نەبووە پڕۆژە دیار نەبووە، پڕۆپۆزەڵ دیار نەبووە، سوودی ئابووری و کۆمەڵایەتی و با بڵێین ژینگەیی دیار نەبووە، مۆڵەتەکە حجز کراوە. یانی مۆڵەتەکە فرۆشراوە. حجز کراوە بۆ کەسێک باشە هەتا خاوەنێکی بۆ پەیا بێت و مۆڵەتەکە ئێنێ. دەیان مەشروعی وەبەرهێنان هەیە ئێستا زەویەکانیان دراوەتێ و بەردیان نەخستۆتە سەر دار. تەنها کۆمەڵێ شتی بچووک و کەمیان تیا دروست کردووە و داگیریان کردووە بە سەدان دۆنم. باشە ئەم نمونانەمان هەیە. کەواتە تۆ یاساکە کە دەرت کردووە هاتووی کردووتە بە وەسیلەیەک بۆ شەرعیەت پێدان بە داگیرکردنی زەوی. ئێمە لە ڕابردووە کۆمەڵی حاڵەت هەبوو بۆ نمونە زەوی لەلایەن هێزە سەربازی و ئەمنییەکانەوە پێمان بێ هەر کاتی خۆشی بەرنامەیەکمان لەسەر کرد دابەشەکرا. ئەمانو نایاساییە بەڵام خۆ ئەمەیان یاساییە بەڵام 6 هەزار پارچە زەوی لە سلێمانی بڵێین دابەش کرابوو وەکو داگیر بە کرا. دەقیق بە ئامار نازانم بەڵێ. بەڵام زۆر زۆرە خەڵکێکی بەڵێ. زۆریش کڕیوێتی و کێشەشی بۆ دروست بەڵێ بوو. کێشەشی بۆ دروست بووە و خەڵکێکی زۆریش زەرەرمەند بوو تیایا بەڵێ. بەڵام ئەی خۆ ئەمەیان بە یاسایی کراوە بەڵام یاسایی چۆن یاساییە کە هاتووە شەرعیەت هەیە بە کۆمەڵێک کاری نایاسایی یانی تۆ بێی هەر لە ڕووی نرخیشەوە سەیرکەی نرخەکان گرانە. نرخەکانی ئەم شوێنانەش high high quality یە شوێنەکان یانی لە ڕووی نرخەوە بەڵام یی بە نرخێکی ڕەمزی ئەیەی بۆیە من سەرەتای ئەم بابەتە شتێکم وروژان ئێمە ئێستا مەحکەمەی فیدراڵیمان هەیە تەبعەن مەحکەمەی فیدراڵی مەحکەمەیەکە ئەتوانی تۆ لە هەرێمەکان و لە حکوومەتی فیدراڵ تەعن بەی لەو قانونانەی کە تۆ بە نادەستوری ئەزانی تەبعەن قانونی وەبەرهێنان کە دەرچووە قانونێکی نادەستوریە لەبەرچی لەبەر ئەوەی پێچەوانەی سەریحی مادەی 27 ی دەستورە، لەبەرئەوەی لە مادەی 27 ی دەستور، تەبعەن دوای ئەوەی کە باسی وەبەرهێنانەکا لە مادەی 26، لە مادەی 27 ئەڵێ پێویستە موڵک و ماڵی دەوڵەت بپارێزرێ، بەرژەوەندی گشتی تیا بپارێزرێ. کە پرسیارێکی زۆر زۆر سادە یەتە پێشەوە، ئایا ئەم یاسایە بەرژەوەندی گەلی کوردستانی پاراستوە؟ یان کۆمەڵێک خەڵک لەسەری بوون بە ملیارلەر و ملیۆنەلی دۆلار، کۆمەڵێک خەڵکیش بازرگانی تێیدا هەڵتۆقیوی زۆری دروست کردوە ئەم یاسایە. بێگومان و کۆمەڵێک خەڵکیشی تێدا بۆتە چۆن ئەڵێی کرێچی. سەرۆکی دەستەی یەکێتی وەبەرهێنەرە خۆی لە بەرنامەیەکا باسی کرد وتی ئێمە ئەو ناحەقی کردوومانە بەرامبەر بە خەڵک هەر خۆی ئیعترافی بەوە کرد. بۆ نمونە وەبەرهێن هەیە 2000 وحدەی نیشتەجێبوونی هەیە پارەی خەدەمات وەرەگرێ ئاو و کارەبا وەرەگرێ لە هەمووشە ئیسفادە ئەکا security وەرەگرێ نازانم چی وەرەگرێ لە کۆتاییشا ئەم کەسە زەویەکەشی بە پارەی هەری میللەتە زەویەکە پێی دراوە بە سعرێکی بەلاش هەروەها دروستکردنەکەشی هەر بە پارەی خەڵکەکە بووە بەو پارە پێشەکیە بووە کە بە ئەقسات و بە دەفعات خەڵکەکە یاوێتی کەواتە ئەم کەسە بۆتە خاوەنی خێرێکی چۆن ئەڵێی جاری هەتا مردن بۆ خۆی و نەوەکانی و بۆ حەو پشتی بەسیەتی کە ئەم پرۆژەیەکی وەبەرهێنانی هەیە و ئیتر ئەم هەتا هەتایە سوودی باش لێ ئەبینێ. بەس باسی ئەوەت کرد ئێستا کە پەرلەمانی کوردستانمان نەماوە هەرچەندە لە بەڵێ خولی ڕابردووش بەڵێ ڕێگە ئینجا ویستم نەدرا باسی ئەوە بکەم ڕێگە بەڵێ. نەدرا یاساکە هەموار بکرێتەوە بەڵێ. و ڕەنگە لە داهاتووشدا ڕێگە نەدرێ ئەی چارەسەر چیە بۆی کە یانی ڕێگری بکرێ بەڵێ. لەوەی زیاتر زەوی بە تاڵان ببرێ لە هەموو شارەکان؟ تەبعەن وەکو باسم کرد مەحکەمەی فیدراڵی مەحکەمەی دەستووریە پێویستە کە تەعن بدرێ لەم قانونە لە مەحکەمەی فیدراڵی بە نادەستووری بوونی و مەحکەمەی فیدراڵی تەبعەن وەکو دەعوایەک وەکو مڕافعەیەک کە سەیری لایەنەکانی ئەکا بەڵگەکان ئەبینێ لە کۆتاییا مەحکەمەی فیدراڵی تێئەگا لەوەی کە ئەم یاسایە پێچەوانەی دەقەکانی دەستوورە و مەسڵەحەتی تیا نەپارێزراوە ئی دەوڵەت چونکە لە کۆتاییا ئێمە دەستووری عێڕاقی دەستووری پاراستنی خاک و ئاو و سنوورەکانی هەموو عێڕاقە و هەرێمی کوردستانیش وەکو هەرێمێکی فیدراڵی جا لێی دەبێ وەک کێ بیکرێ کاک شاڵاو؟ من وەکو پێشنیار من وەکو پارێزەرێک کردوومە بەرنامەش هەیە لەگەڵ لایەنێکی سیاسیە بەرنامە هەیە خراوەتە بەرنامە و ئیشی لەسەر بکەین لە ڕابردووشە ئێمە پڕۆژەیەکی هەمواری ئەم یاسایەمان بردە پەڕلەمان و تەقدیممان کرد بەڵام بەهۆی با بڵێین وەستانی کارەکانی پەڕلەمان و هەڵبژاردن بەس ئەوە نەکردن لە و ئەوانە تایبەتمەندی وەستا. دادگەی فیدراڵییە یانی بۆ نموونە یاسایەکی لەم شێوە بڵێ نادەستوورییە. لە تایبەتمەندی دادگاکەیە بڵێن ڕای بگرێ مادەکانی بەڵێ ئەتوانێ بکاتەوە بەڵێ ئەتوانێ بڵێ بەهۆی عەدەم دەستوری بوونی یاساکە ئێمە یاسای وەبەرهێنانمان ڕاگرت یان فڵان یاسامان ڕاگرت ئێمە چەندین یاسا هەبوو کە لەم یەک دوو ساڵی پێشووە تەعنی لێدراوە و مەحکەمەی فیدراڵی ڕایگرتووە لەوانە یاسای درێژکردنەوەی بۆ نمونە تەمەنی پەڕلەمان مەحکەمەی فیدراڵی ڕایگرت کەواتە ئەمیش هەر وەکو یاسایەکە دەبێت لەوێوە دەست پێ بکات لە یاسای وەبەرهێنان لە داگیرکردنی زەوی بەڵێ ئەبێ یاساکە ڕابگیرێت یاساکە بە عەدەم دەستوری تانی لێ بدرێ و مەحکەمەی فیدراڵی ئەگەر قبوڵی کرد ڕای بگرێ و دواتریش بەڕاستی حیزبەکان بە تایبەتی حیزبە دەسەڵاتدارەکان یەکێتی و پارتی یەعنی بیرێک لەوە بکەنەوە کە ئایا بە جدی ئەیانەوێت هەرێمی کوردستان بە تەواوی هەمووی بفرۆشن یان تاڵانی کەن بۆی خەڵک تێبگا ئیتر خەڵک بەڕاستی. تاڵان نەکراوە ئێستا بڵێن قازانجێکی زۆریان نەکرد هەردوو حیزب بە هیچ پرۆژەیەک بەبێ ئەزانی کاک شەراکەتی حەکیم کە ئەوان سەیری پێیان ئەم دەدرێ. حیزبانە ئەکەی وەکو ئەوەیە تۆ بۆ نمونە لەسەر موڵک و ماڵێک بیت هەست بکەی کاتی تۆ لەو شوێنە ئیتر بە دڵی خۆت ئەها بە دڵی خۆت مامۆستا وێرانی هیچ کەی بە پرۆژەیەکی دڵی خۆت. نیشتەجێبوون هەیە لێرە کرابێ پشکی حیزبی نێ تیا نەبێ؟ بڕوا ناکەم هەبێ. بڕوا ناکەی. من من حەزەکەی تەحەدا ئەکەم بەیانی من ئەچم داوای هەرچەند ئێستا پێدانی مۆڵەت وەرگیرا ڕاگیراوە باشە. بەڵام من تەحەدا ئەکەم بەیانی من بچم داوای مۆڵەت کەم کەسێکم پارێزەرم کەسێکم بۆ نمونە بڵێم من مەشروعێکی وەبەرهێنان ئەکەم لە بواری زەویوزاریشانا لە هەر بوارێکی ترا بێ دڵنیا بە بۆت ناکەن و قبوڵی ناکەن و بە کۆمەڵێک بیانوو ڕەفزی پڕۆژەکە دەکەن بەڵام هەموو پڕۆژەیەک کە کەسێکی تر دەستێکی تر لە پشتیەوە بێ موافەقەکەی وەکو پێم وتی پێشتر بۆ حیجز کراوە. دەستەکەش پارەیەکی زۆر دەبا. بێگومان بێگومان. سپاس دەکەم کاک خالید چەند خولەکێکمان ماوە باسی ئەو ڕووەکانت کرد کە لە شاخی گۆژێ هەم یاخود بڵێن کاریگەریان لەسەر ژینگەی گشتی کاریگەریەکە چۆنەوە لە ڕووی تەندروستیشەوە بەڵێ. بەڕاستی ئەمەوێت قسەکانم کورت کەمەوە لەبەر پاراستنی کاتەکەش و ڕێزگرتن لە کاتەکەش ئەوش ئەوەیە ئێمە ئەمڕۆ لە لەبەردەم قەیرانێکی گەورەیان کە ناوی لە ناوچوونیش گشتی شەشەمە یعنی ئینقیرازی شەشەم لە ناویان تەبان هەڵبەتە باسی ڕوەک و گیانەوەرەکانەکەین بە تایبەتی ڕۆک و گیانەوەرە کێویەکان لە چیای چیای ئەزمەڕ و گۆیژە بەشی درێژکراوەن ینی هەر بەشێکن لە چیای قەیوان لە ناوچەکانی قەیوان دابڕاو نین لە یەکتری هەڵبەتە کتێبێک دەستگای بڵێن foundation ی ڕۆکی کوردستان سێ کتێبی دەرکردووە لەسەر ناونووس و تۆماری هەرچی گوڵ و ڕۆکی ئەو ناوچەیە کردووە قەیوان ئەزمەڕ و گۆیژە و هەروەها قەرەداخ لێرە من بەداخەوە هینەکەم لەبەر دەستان نییە ئەوەی گۆیژە و قەیوانم لەبەر دەستان نییە بەڵام ئەوەی قەیوان ئەوەی قەیوانم لەبەر دەسایە و ئەوەی قەرەداغیشم لەبەر دەسایە ئەمە هەردوو کتێبەکەیە ئەگەر خوێنەر بگەڕێتەوە سەر ئەمانە ئەتوانێ لە ناو ئەم کتێبانەیە چەنەها ڕوەک چەنەها ڕوەک کە ئەم ڕوەکانە ڕوەکی خۆماڵی کوردستانن چونکە ئێمە لێرە دیسانەوە گرفتێکمان هەیە ئەوش ئەوەیە کە داری گەورە ئەبینین و ئەزانین ڕووەکە بەڵام کە ڕووەکێکی بچووک ئەبینین بە ڕووەکی نازانین ئێمە ئەم دوو چیایە ئەزمەڕ و گۆیژە ڕووەکێکی زۆری تایە گوڵی بەهاری زۆری تایە گوڵی وەرزی تایە لە هەموو وەرزێکە ڕووەکی تایبەتی خۆی هەیە ئەم ڕووەکانە کاریگەریەکی ڕاستە و خۆیان هەیە بەسەر سیستەمێکەوە کە پێڵێن سیستەمی هەنە هەمەجۆریە ئەوەی بە التنوع الاحیائی کە کاتێک ئەم پڕۆژانە ئەم گرد و چیانە هەڵئەکەنن بە پلەی یەکەم ئەم هەمەجۆریە لەناوە بەن ئێ باشە ئەمە سەرچاوەی ژیانی ئێمەیە چونکە لە کۆتاییە ژیانی ئێمەی مرۆڤ بەسراوە بە ژیانی ڕوەک و بە ژیانی گیانەوەرە کێویەکانەوە ئەگەر ئەوان لەناو چوون ئەوە ژیانی ئێمەش ئەکەوێتە ژێر مەترسیەوە. باشە بە کورتی لەسەر ژینگە دەبێ ڕێنمایی ژینگەیش وەرگری لە هەموو پڕۆژەکان بۆچوونت چیە لەسەر ژینگە بڵێن دەستەی ژینگەیە لە کوردستان دەبێ هەڵوێستی چی بە کورتی بێ سپاست دەکەم. چەند جارێک قسەم لەسەر ئەمە کردووە کاک حەکیم بەڕاستی دەستەی ژینگە لە کوردستانا لەگەڵ ڕێزێکی زۆرم بۆیان بۆ دەستەی ژینگە دەستەیەکی سست و دەستەیەکی لاواز و نە پارەی لەبەردەستایە نە بڕیاری لەبەردەستایە تەنها ڕێنمایی ئەدا ئەوش ڕێنمایی بە شێوەیەکی زۆر ئاسایی و کەسیش ئیلتیزام بەو ڕێنمایینەوە ناکات یعنی بۆ نمونە یعنی من خۆت لێت ناشارمەوە یعنی ئێستا زۆر ڕووداو هەیە پێش چەند ڕۆژێک لە شاری کفری دوو گیانەوەری کێوی ئەکوژن و ئەهێنن ناو شارەوە باشە کوا دەستەی ژینگە لە کوێیە ئەمە یەک دوو لە ناو زۆر دەریاچە و لە ناو زۆر سەرچاوەی ئاوا تا ئێستا بۆمب بۆ کوشتنی ماسی بەکارەهێنێ کوا دەستەی ژینگە لە کوێیە؟ باشە ئەم هەموو دەست درێژیە ئەکرێتە سەر ژینگە ئەوەتا لە بناری ئەزمەڕ لە بناری گۆیژە لە بناری چیاکانی تر لە شەقڵاوە ئەوە لە شەقڵاوە لە هەنێ شوێن تەواو جێگا جێگا نەماوە ینی شارەکە چێت ناو چیاکەوە باشە کوا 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 دەسەی ژینگە لە کوێیە بەڕاستی ڕۆڵیان زۆر کەمە هیوا دارم بتوانن ڕۆڵی خۆیان بگێڕن لەم بوارەیە. بەڵێ سوپاست دەکەین کاک خالید سلێمان کە لە کەنەداوە لەگەڵمان بووی سوپاسی ئامادەبوونی بەڕێزت دەکەینەوە کاک شاڵاو بەکر کە لە سعودی لەگەڵمان بووی سوپاس بۆ بینەرانی بەڕێز سوپاس بۆ هاوکاران خواتان لەگەڵ.